نە کاتی بانگەشەی هەڵبژاردنە و نە ساڵانی پڕ لە ناکۆکی نەوەدەکانە، شەڕێکی ڕاگەیاندن لە نێوان یەکێتی و پارتی دەستی پێکردووە کە ئەوشێوەکەی تەنها لە ساڵانی نەوەدەکاندا بینراوە، ئەمەش بەشێک لە هاوڵاتیانی نیگەران کردووە لەوەی ئەگەر بێت و سنوورێک بۆ ئەم شەڕی ڕاگەیاندنە دانەنرێت ئەوا دەبێتە دەستپێکی قۆناغێکی نوێ لە قووڵبوونەوەی ناکۆکیەکان بە جۆرێک کە هێزە سیاسیەکان لە بری هەوڵدان بۆ چارەسەری قەیرانەکان بە هۆی دوورکەوتنەوەی زیاتریان لە یەکتر ئەوەندەی دیکە قەیرانەکان قوڵتر ببێتەوە و لەو حاڵەتەشدا هاوڵاتیان باجی ناکۆکی نێوان حزبەکان بدەن. شەڕی ڕاگەیاندنی نێوان یەکێتی و پارتی هەرچەندە نزیکەی ساڵێکە کەم تا زۆر بەدی دەکرێت، بەڵام لە چەند ڕۆژی ڕابردوودا گەرموگوڕتر بووە. دوای تێپەڕبوونی 20 ساڵ بەسەر ڕووداوی 31 ی ئابدا، کەناڵەکانی یەکێتی بۆ یەکەم جار لەم ساڵدا لۆگۆکانی خۆیان ڕەش کرد. هەر لەم ماوەیەدا ڕووداوێکی دیکە ئەوەندەی دیکە ئەم شەڕی ڕاگەیاندنەی گەرموگوڕتر کرد، ئەویش دوای ڕاگەیاندنی ناوەندی بڕیار لە لایەن باڵی جێگرانی سکرتێری گشتی یەکێتییەوە. دوای ئەو ڕووداوە، هەرچەندە دەزگای ڕۆشنبیری پارتی داوای لە میدیاکانی حزبەکەی کرد تەنها وەک هەواڵێک ڕووماڵی کێشەکانی ناوخۆی یەکێتی بکەن، بەڵام یەکێتیەکان پێیان وایە میدیاکانی پارتی بەتایبەتیش کەناڵەکانی ڕووداو و کوردستان 24 و ڕۆژنامەی هەولێر بە مەبەستی ئاژاوە نانەوە ڕووداوەکەیان گەورە کردۆتەوە. میدیاکانی یەکێتی لە ڕۆژانی ڕابردوودا لە هێرشکردنە سەر میدیاکانی پارتی دەستەواژەکانی وەک جووت کەناڵی جووت ئامۆزا یان ڕۆژنامەی هەولێری داگیرکراویان بەکارهێناوە. لە بەرامبەردا میدیاکانی پارتیش لەم ماوەیەدا بە ئاماژەدان بە نامەکەی هێرۆ برایم ئەحمەد بۆ حەیدەر عەبادی سەبارەت بە نەوتی کەرکووک ناوبراویان بە هۆکاری سەرەکی دواکەوتنی مووچەی بەشێک لە فەرمانبەرانی هەرێمیان داناوە بەوەی بڕیاری ڕاگرتنی هەناردەکردنی نەوتی کەرکووک لە پێنج مانگی ڕابردوودا لە لایەن حەیدەر عەبادییەوە لە سەر داوای هێرۆ برایم ئەحمەد بووە. هەروەها میدیاکانی پارتی سەبارەت بە ڕووماڵکردنی کێشە ناوخۆیەکانی یەکێتیشەوە دەڵێن هیچ کادرێکی پارتی لە میدیاکانی ئەوانەوە لە سەر کێشەکانی یەکێتی قسەی نەکردووە بەڵکو ئەوان تەنیا بۆچوونی بەرپرسان و بەتایبەتیش کادیرەکانی ڕاگەیاندنی یەکێتییان بڵاوکردۆتەوە. یەکێک لە خاڵەکانی ڕێککەوتنی ستراتیژی نێوان پارتی و یەکێتی سەبارەت بە پرسی ڕاگەیاندنی نێوان هەردوو لایەندا بوو کە تێیدا جگە لەوەی جەخت لەوە کرابۆوە کە نابێت لە ڕاگەیاندنی هەردوولادا دەستەواژە و زاراوەی وەها بەکار بهێندرێت کە بۆنی دژایەتیکردنی یەکتری لێوە بێت، تەنانەت باس لە پێکهێنانی لیژنەیەکی هاوبەشی ڕاگەیاندنیش کرابوو. هەرچەندە تا ئێستا پارتی و یەکێتی هیچ کامیان بە فەرمی کۆتاییهاتنی ڕێککەوتنی ستراتیژییان ڕانەگەیاندووە، بەڵام پێدەچێت ئەم شەڕی ڕاگەیاندنەی ئەم دواییانەی ئەو دوو لایەنە دوایین بزمارێک بێت کە لە تابووتی ڕێککەوتننامەی ستراتیژی کوترابێت.